دەگەڕێنەوە هەولێری پایتەختی باشووری کوردستان لێرە لە پایتەخت پرۆژەیەکی گرنگ لە پەرلەمانە کە خەڵکێکی زۆر چاوەڕێن ئەویش پرۆژە چاکسازیەکەیە کە چاوەڕێ دەکرێت ڕێژەیەکی زۆری موچەی بندیواری و خانشین ئاسایی ببڕێت و پارێکی زۆریش بۆ حکوومەت بگەڕێتەوە کە ئەمە چاوەڕوانی خەڵکە لە هەموو لایەک دەمێکە قسە و باسی لەسەر دەکرێت ئەمڕۆ کۆبنەوە دەکرا بەڵام قسەیەکێکە کۆبنەوەکەش دواخراوە با بزانین لە پەرلەمان چی کراوە و چی نەکراوە گۆران شاخەوان پەیامنەری کوردستان 24 لە هەولێر بەشێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمە گۆران سڵاوت لێ بێ کۆبنەوەکە بۆ دواخرا ئومێدم کاتت باش لە کاتژمێر 11 سەر لە بەیانی و ئەمڕۆ پەرلەمانی کوردستان تایبەت لەسەر پرۆژەی چاکسازی لە کۆبنەوەدایە ئێستا کۆبنەوەکە دواخرا بۆ بەیانی چونکە پرۆژەکە قەرەباڵغە زیاتر لە 20 مادە پێکاتوە ئەمشەو تاوەکو ئێستا بڵێن ئەمە درەنگانیشەوە سێ مادەی پەسەند کراوە چونکە لێرە وەزیرە پەیوەنددارەکانی بەم بوارە وەزیری شەهیدان وەروە وەزیری ناوخۆ کاوکات وەزیری پێشمەرگێ بە وەکالەت ئێوە هەروەها وەزیری دارایی سەرۆکی دەستەی دەستپاکی هەروەها سەرۆکی دیوانی چاودێریداری هەبیان لە پەرلەمان ئامادە بوون بۆ ئەوەی ئاگاداری بڕگە بڕگە مادە مادە بن کە دەنگدانی لەسەر دەکرێت بەتایبەت لەسەر بواری خانشینی دیارە کۆبوونەوەکە زۆر درێژەی کێشە زیاتر لە سێ کاتژمێرە لەسەر بواری خانشینی کە مادەی سەیە گفتوگۆی تێر و تەسەلکراوەکەم بەشێکی زۆری گۆڕانکاری بەسەر بواری خانشینی داهاتوە من مەبەستمە لە هیڤا حاجی میرخان کە ئەندامی لیژنەی داراییە زیاتر قسە بکەم هیڤا خان لەسەر بواری خانشینی چی کرا چونکە دەمێکە خەریکی ئەم مادەیە نەقسە و بۆچوونی جیاوازە بوو ئەم مادەیە کە لە چەند فەقەرەی پێشات بوو خانەنشینی مەدەنی دەگرێتەوە خانەنشینی ئەسکەری لە خانەنشینی فەقەرە یەکەمی خانەنشینی ئەسکەری بوو کە ئەوەکانی کە بە پلەی وەزیر و وەکیل وەزیر و ڕاوشکار و ئەوانەوە ئەوان هەڵدەوەشێتەوە بەڵام لە جیاتی ڕێزلێنانێک بۆ پێشمەرگە دادەنێت بەپێی مادەکانی 33 و 38 ساڵی 2007 دەبێتن کە حکوومەت بابەتێکی تایبەتی بۆ ئەوانی دانراوە کە ڕێزلێنانەکە وا دەبێت کە ئەوان زەرەر نەکەن و شتێکی باشیان بۆ بکرێت لە مادەی سێم کە پلە باڵایەکان دەگرێتەوەی حکومی خانەنشینەکان دەگرێت لە ئێمە لە سەرۆکی حکوومەت بگرە سەرۆکی هەرێم بگرە حتا دەگاتە مدیرعام و خوارەوەی پلە ئەلف بۆ هەموویان دەگرێتەوە ئەوش بە دوو بەشکرە ئەوەکانی کە تەمانیان سەرەوەی 50 ساڵە خزمەتیان 15 ساڵە ئەوان بە شێوەیەکی کە حکوومەت ناردوێتی تەقاوت دەکرێن و ئیجباری تێدا تەقاوت دەبن بەڵام ئەوەکانی تەمانیان لە خوارەوەی 50 ساڵە خزمەتیشیان لە 15 ساڵ کەمترە ئەمە سیستمێک دانراوە بە پێی سیستمێک کە 25 لە سادا هەر وەکو دەولەتانی وەکو بڵێن پێشکەوتووی دنیا ڕەچاو کراوە باشتریشە لە ئەوەکەی بەغدا ئەوان اختیارینە ئەوەکە حەزی لێبوو دەتوانێتن کە لەگەری ڕازی نەبوو دەتوانێت بەردەوام بێت لە کاری پێشەی خۆی ئەوەکەیش کە ویسی دەتوانێت خانەنشین بکرێتن ئەوی پەرلەمانتاریوانی پلتایبەتەکان بڕوانامە ئەوانە چی بەسەر هاتیان ئێمانە ئەمانە خاڵەکە بۆی زیاد کراوە ئەوە هەموویان دەگرێتەوە تەنها پارلەمانتار نییە شەهادەیە ساڵانی خزمەتە تەمەنە ئەوانە هەمووی دەگرێتەوە بەڵام 25 لە سادای خانەنشینەکەی وەردەگرن پێشتر 80 لە سادا بوو کە ئەوەکەی عێراق داینەوە ئێستا ئەوەکەی 25 لە سادایە ئومێد ئەگەر دەرفەتە بێ من لەگەڵ تۆرە ڕێواز فایق کە ئەندامی لیژنەیە یاساییە وڵا گۆران ئەو پرسیارەش بە جددی بکەیت ئایا پەرلەمانتارەکان و پلەتایبەتیەکان تا هەتایە موچە وەردەگرن لە 55 یا ئەبێ بچنەوە سەر ئیشی خۆیان سوپاس دەکەم تۆ کاتت هەیە بەڵام کاتەکەش دیاری کراوە زۆر باشە باشە پسەوە دیارە هاوکارانش پرسیاری ئەوە کرد کە ئەوەی پەرلەمانتاری خۆیان ئەوان چیان بەسەرەت خانشینەوە 125 یاخۆت دەگەڕێن لە کاتی تەواوبوون دەگەڕێنەوە سەر پیشەی خۆیان پێشتر پێشتر هەموو پەرلەمانتارێک بە ئیجباری بە لە 68 کۆی موچەکەی خانەنشینە بوو ئێستا ئەمە نەماوە ئەوەی کە تەمەنی 63 ساڵ بێ ئەبێ خانەنشین ببێ و ئەوانەی کە لە خوار ئەم تەمەنەوەن 15 ساڵ خزمەتیان هەیە و 50 ساڵ تەمەنیانە لەگەڵ ئەوانەی کە کەمتریان هەیە یانی خزمەتیان کەمترە و یا تەمەنیان کەمترە ئەمانە دوو اختیاریان لە بەردەمای اختیارێکیانەوەیە کە خانەنشینە بن بە ڕێژەیەکی دیاریکراو کە ڕێژەکەت بۆ باسەکەم و ئەشتوانن بگەڕێنەوە بۆ وەزیفەکانیان 4 ساڵەکەی پەرلەمانیان بە وەزیفە بۆ حسێبە
بلام اواني که خانه نشینه بن جاران مقطوعه کلا 16 تابو له مو حالت یک یعنی خنوار بینه خنوار بی برنامه ته به نه به خدمت ته به نه به هر چون یک به استوانی ام جاک راوته او یک بابلن هموی به مقطوعی له صاب سپنجی مو چکی ورگری بو خانه نشین بن او یک خانه نشین بن هله بجری او یک خدمتی هبه او یک برنامه هبه برجی کی ترچت سریکا لنا قانون کاد یاری کراوه له هیچ حالت کی شانابه کسک هچنک خدمتی هبه اگر 80 گشت بیت 50 سال و 15 سال خدمتی نبه نابه ل 16 سی کوی موچکی تی به پره لبرو لم حالتا یعنی پارلمانتار هي رنگ ل 16 و 5 موچکی ورگری هي ل رنگ ل 16 چلی ورگری هي رنگ ل 50 ورگری بویک جاک راو تو کی خدمتی پیشوتری هي ل پارلمانی کوردستان خلقی حاکم بو خلقی مهندس بو ماوسای زان کو بو او خالقی وزیر کلو خالقی تر کلام من امل لمی تریج گرنترا بدیان خلقت یعنی بلی صدانیش لهریمی کوردستان به پلی وزیر وکیل وزیر برابری گشتی لهریمی کوردستان خان نشین بون کلا راستی او پلانان به شی یک نبینی و برګی کمی ماده سیم همو ام خان نشین یعنی هله ورشنته بلهم خلقی مستحق انتیا کده کری به ګوری قانونی رزنانی پیشمرګه شایسته خو انور بګرن زور سپاس امید دیار بیانی که اجمیر ده کوبونوی پارلمان دست پیدا کرد او پروژه کلا 20 ماده سر باشه سه ماده پسند کرده و بیانی درجه پدری باشه گران وکو پیشتری باست کرد بر دوخه آلوزا و جمارکانی زورن خالقی ناشایسته و شایسته لیتر جواب کاتو آسان نیه لام چن خلاکه ما بتوانیم همش تکام دیم ببینیم بلام دو عتی بیگمان کاری زیادی لسر دکین و شی دکین و چه موچه دبره چه نبره چه دیدریتی چه نایدریتی گران شاخوان پیام نری کردوسان بسیار زور سپاس لا هولیره و ناو پارلمان کوردستان لەگەڵم بووی